لە بەرەبەیانی ئەمڕۆوە شەپۆڵێکی بەفربارین ناوچە شاخاوییەکانی هەرێمی کوردستانی گرتەوە و یەکەم بەفری ئەمساڵ باری، لە حاجی ئۆمەرانیش نزیکەی دە سانتیم بەفر باریوە. لێرە لە حاجی ئۆمەران پێنج مانگی ساڵ بەفر دەبارێ و بە یەکێک لە هەرە ناوچە ساردەکانی هەرێمی کوردستان دادەنرێ و لە ئێستادا پلەکانی گەرما لە ژێر سفرەوەن. هاتنێکی گەرمی پەیام دەکەم هەرچەندە زۆر ساردە لەوانەیە بەخێرهاتنێکی گەرم گەرم نەبنەوە حاجی ئۆمەران بە دووری 100 و نزیکەی 180 کیلۆمەتر دەکەویتە ڕۆژهەڵاتی باکووری هەولێری پایتەخت هەرێمی کوردستانەوە ساڵانە لە وەرزی زستاندا کەش و هەوایەکی ئێجگار زۆر ساردی هەیە دەتوانین بڵێین حاجی ئۆمەران ساڵەکەی دوو وەرزە وەرزی هاوی بەهارێکی هەیە لەگەڵ وەرزێکی زستانی سارد سەخت بەهارەکەی لە کەش و هەوای شارەکانی هەرێمی کوردستان سلێمانی و هەولێر و ڕانیە و قەزایەکانی تر دەکات وە زستانەکەشی زستانێکی توند و ساردە بەهۆی بارینی بەفرێکی زۆرەوە. شارەدێی حاجی ئۆمەران ناوچەیەکی ساردە و ساڵانە بەفرێکی زۆری لێدەبارێ و هاوڵاتیان پێویستیەکی زۆریان بە سوتەمەنی دەبێ، هاوڵاتیان نیگەرانن لەوەی حکومەت سوتەمەنی پێویستی بۆ دابین نەکردوون. بەڕاستی ئێمە پێویستمان بە سوتەمەنی هەیە، پێویستمان بەو خزمەتگوزاریە سەرەتاییانە هەیە کە دەبێت بۆمان دابین کرێ. لە پایز ڕا تا بەهار یەک یەک بەرمیل سوتەمەنیمان دەدرێتێ کە بەڕاستی بەشی پێداویستیەکانی پێداویستەکانمان ناکات تا بەهار. سڵاوت لێبێتن لەگەڵ کەش و هەوای بەفراوی حاجی ئۆمەران چۆنن؟ زۆر سپاس سەرەتا بەخێرهاتن دەکەم وەڵایی کەش و هەواکە ئێستا زۆر ساردە ڕاستی خزمەتگوزاریش زۆر کەمە ئێستا لە ڕووی پاکردنەوەی جادە تاوەکو ئێستا وازانم ئێستا هاتوونە و هەروەها ئێمە کێشەمان هەیە ئێستا دەبێت سیارەکان ڕاگرین لە لە ماڵەوە ڕاگرین لە شوێنێک هەیە گەراج لە گەراج یان باینێک ناو گەراجی لەبەر ئەوەی کە عدودەکان داخراوە کەناڵیش نییە ئێستا ناسای نازانم ڕوو لە کوێ بکەین یعنی یان دەبێت شۆڕکەینەوە خوارێ بچینەوە لای هەولێر بێ دیاران بێ بچینەوە بێ ئەگەنا یەک ئیش و کار لێرە نەماوە. بەڕاستی عاجۆمەرا ناوچەیەکی شاخاویە ساڵانە بەفرێکی زۆر لێ دەباری شوێنێکی زۆر ساردە بەڕاستی ساڵانە بڵێم کە بەفرێکی زۆر دەباری ئەمە پێویستمان بە سوتەمەنێکی باشە بەڕاستی حکومت پێویستە سوتەمەنیی چاکمان بۆ دابین بکات بەڕاستی ئەمە ئەو ساڵێک بەرمی نەفتمان وەرگرت ئەو بەرمی نەفتەوە ئێستاکانە سەرفمان کردووە بەڕاستی ئەو خەڵکانە ئێستاکانە ئاڵ گوزەرانن بڵێم بەو شێوە نەبن نەفتەکەش گران نەفتەکەم پێ ناکرێ ئەگەر حکومت بڕم یارمەتیمان نەدا ئەوە نەکا حکومت بەڕاستی ئەمە ناتوانین لەو قەیرانەیدا لەوەیدا بخۆمان بتوانین سوتەمەنی بۆ خۆمان پەیدا کەن. حاجی ئۆمەران خاوەن مەرزێکی نێودەوڵەتییە و هاوڵاتیانی ئەو ناوچەیە گوزەرانیان لەسەر ئەو مەرزەیە و زیاتر لە مانگێکە مەرزەکەی بەهۆی ئەنجامدانی ڕیفراندۆم لە هەرێمی کوردستان لەلایەن وڵاتی ئێرانەوە داخراوە و تاوەکو ئێستاش هیچ ئاسۆیەکی ڕوون نییە بۆ کردنەوەی مەرزی حاجی ئۆمەران. لەگەڵ یەکەم بەفربارین لە حاجی ئۆمەران پلەکانی گەرما بە تەواوەتی دابەزیون. لە ئێستاشدا هاوڵاتیان بەهۆی بێکاریان لە حاجی ئۆمەرانەوە سەرقاڵی یاریکردنن بە ئۆتۆمبیلەکانیان. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، مەرزی نێودەوڵەتی حاجی ئۆمەران.